طبعا عێراق سەرچاوەیەکی گرنگی گواستنەوەی دراوی قورسە بۆ تورکیا بۆ نمونە لە ساڵی 2019 قەبارەی بازرگانی نێوان عێراق و تورکیا 15.8 ملیار دلار بووە و لە ساڵی 2020 بەرز بێتەوە بۆ 21 ملیار دلار کە دیارە لەم تەرازوی بازرگانیەیە بەلای تووشە هاوسەنگە بە حکومەوەی عێراق و کوردستان دوو ناوچە و دوو وڵاتی منتج نین ئاسی بەدەمهێنان و قاعدە ئینتاجی ضعیفە کوردستان و عێراق بۆ بە کاڵایەک بۆ بازارێک بۆ ساختکردنەوەی کاڵای تورکی وە سوودێکی گەورە بە اقتصادی تووجێگا بۆیە لە ڕاستیدا هەم بایکۆتکردنی کاڵای تورکی گرنگە بۆ زیانگاندن بە اقتصادی تورکی و من پێم وایە ئەگەر بمانەوێ عێراق بێوێ کوردستان بێوێ بەرپرسان بیانەوێ سزای تورکیا بدەن لەو قەتڵ و عامێلە زاخۆکرا لە ڕاستیدا دەبێت سزایکی ئابووری بدەن چونکە ئەو پرسیارە گرنگەکەیە بایکۆت گرنگە لە ئەساسی شعبی و شاریە دروست بێ بایکۆتی کاڵای تورکی بکەین بەڵام بە بڕوای من لەوە گرنگترەوەیەکە لە ڕێگەی کۆمەڵک ئەدەواتی سیاسەتی مالیەوە سیاسەتی داراییەوە وا بکەن کە ئاستی بازرگانی نێوان عێراق و تورکیا بێنە نزمترین ئاستەوە و تعریفەی گومرجی لەسەر ئەو کاڵانی لە تورکیاوە زیاد بێ بۆەوەی کە نسبەتی کڕینی لە وڵاتانەیە کەم بێت و ئاستی بازرگانێکە بێتە خوارەوە من پێم وایە بە ئاسانی تێپەڕێ لەبەرەوەی دەتوانێت بەدیل بۆ هەموو ئەو کاڵانە بدۆزێتەوە کە لە تورکیاوە دێ ئەو کاڵانی تورکیا کە دێتە ئەم ناوچەیەوە لە حەقیقەتا جۆرە کاڵایەک نین کە بەدیلی نەبێ جۆرە کاڵایەکن دەکرێت لە هەر وڵاتێکی دیکەی کە ئاڵوگۆری بازرگانی لەگەڵەکەی بەدیلی هەبێ لە ئێران بەدیلی هەبێ لە چین بەدیلی هەبێ لە ئیمارات بەدیلی هەبێ لە وڵاتانی ئەوروپا بە ئامانشەوە و بە نرخێکی گونجاویش بەڕاستی بۆ خەڵکی عێراق پێم وایە دەتواننەوە تێپەڕێنن بەڵێ دەتوانن کارتی بەهێز بەکاربیێنن لەسەر و هەمویانەوە وەکوتم کەمکردنەوەی قەباری بازرگانی کەمکردنەوەی ئاڵوگۆری فرۆشتنی وزە بە تورکیا قەدەغەکردن و نەهێشتنی گواستنەوەی دراوی قورس بۆ ئەوێ ئەمانە دەوری زۆر گەوریان هەیە من ئەوەندەی معلوماتم بۆ نمونە لە عێراقیەکان سێیەم گەورەترین کڕیاری شوقە و ڤێلان لە تورکیا سێهەم شەریحە لە دوای ڕووسیەکان و سووریەکان عێراقەکان کە شوقە و ڤێلاکانی تورکیا کڕن ئەگەر ئەمە بێتە خوارەوە بە دڵنیایەوە زیان بە ئاستی تورکیا گەێنێت